أول بەنێوی خدای بەخشندە و میهرەبان عەزیزان خۆشەویستان، ئەو شەوێکی پڕ لە یادگاری و شادیا لە کەوتی 11 ساڵی 2019 ئێمە کۆڕەکی دۆستانەمان پێکەناوە دانیشتێک دانیشتون لە ستودیۆ خنجیلانەکەی مامۆستا زانیار کوردی بۆ سازدانی ئاجێکی خنجیلانە. ئەو ئاهەنگە بە سەرپەرشتی برای زێد عەزیزم کاکە دیار عەلاقی خۆشەویستە، پێشکەشە بە سەرتاشخانەی دیار لەلایەن کاکە دیاری خۆشەویستەوە پێشکەشی دەکا بۆ دۆستە خۆشەویستانەی کاکە هیمدادی حاجی نادری، کاکە ئیسماعیلی شەریکەی نەوتی، کاکە نەبەس مۆبایل، کاکە سەنگەری ئاسایش، کاکە هێمنی کەمالیات و کاکە هەردی مامخدری، کاکە نیهات خۆشناو، کاکە وەلید سێتاقانی، کاکە سیدات کەمالیات، کاکە بارزانی مامدلێری، بەیادی هاری خاران، کاکە هادی حاجی نادری دێرێنیە جێگای خاڵی ئەرچی وێنەگرتنەکەی دەگەر سەرشانی کامێرەوان کاکە هەڵمەد منتق، دەست و پەنجەی ئۆڕەکژەن مامۆستا زانیار کوردی، دەنجی برات هەم ئامانجی زیبا شاد هاي تيري الشيد على زرقم حتى على مرمدن علم، تيري الشيد على زرقم حتى على مرمدن علم، دجير مقرب مشيني كافر نبيني حالم، سيبك خدا نيدامي بختم لقلي بعلم، دم خش نفسوتين الشيد يساوي ساو كالم، عاوت وارزومم او سبب تعال العالم، عاوت وارزومم تير دريج بلا فالم. هاي خوزقة تزعني بوتي هند غم بعرف ساقي، خوزقة تزعني بوتي هند غم بعرف ساقي، بويس كاز وفايني هم دنيا السفرة والسقاقي، ضل بدنيا مبسطة عرض مري لما راقي، موجك ديل دست دي شعلة وجواني ومزاقي، او جيان الناس تصر فدور روي ودفاقي، ليرا يسكزنا مني عرف ودميني باقي، هندادي عازي نادري بدا يبوتهم مشتاقي، او قاعدين بوذك شادي ديار علاقي، او قاعدين بوذك شادي ديار علاقي. هاي من ضل تانجو غنبارم أطول كيف شعري، من ضل تانجو غنبارم أطول كيف شعري، يارتو نبي بشيري لنا علمك فرادي، سرسنجي صاف ولوسا فوت الشاشة يا فادي، ما شاء الله بكر بازن أو شي جاني عزاري، عشاد الداري ناكم لفاش سعر خانزادي، خوزقم بشوي جواني ختم ناس ليعدي، نصر سنجي خوتبو وقدو شكول بعدي، دوينش بيبكو بماسي ليقول لك وعينادي، نصر عكسي بجيرم بتاواني زلعدي، ما بارتي زندانكا دس مسزني فرعدي، باندي ديار علاقم هرب دبين بشعدي، قراني عازي نادري وهادي بوهم دعدي، فاي دار بإسماعيل أتو ناس ليعدي، خدا لبني نستني حرب خوش يا سيدادي.
ئای دڵارم خۆشەویستم بۆچی پێم ناقایلی بە فەیسبوک لە خەدنی جوابدەوە مۆبایلی یان وەرا ڕۆحم بەرە ئەو شۆوەک ئیزرائیلی فەیسبوک دەکایمەوە دەچمە پڕۆفایلی لە جوانی وێنەی نێم زۆر شازە ستایلی لاکت قەشە یارمەنیان بابت چوون ئیسرائیلی بۆ دیار عەلاقی زۆر شازە ستایلی هەر بەندێک ئەکسەنگەریم زۆر مردم بە عایلی لە خۆشی ئەو هەیە منەی دەیڵێم وەک سمایلی پایەدار بێ نەبەست بۆ نەبەست مۆبایلی من نەبەزم خۆش دەوێت لەو شارەی ئەوایلی ئای لە ماڵەیات مای دەرێ ڕدێنم کرد بوو تراش ڕانک و چۆغەم لەبەر کرد لە پێشم دابوو کراش شیژێکی جوانم بینی دڵی کردم ورد و خاش پارچەمی جوان لولدا بوو هەر وەک عەریری قوماش لە دووڕانی گام دەکرد دڵی کردمە هەزار قاش برۆم لێڵ دەتەکان لە بۆم لێ دەدا ڕەماش بە تووڕەی هاتە پێش کشامەوە پاشا و باش هێندە هەناسە سوار بوو لێوەی داد هاشاش پێم بۆ زۆرم حەز لێیە هەردووک ببین بە ولداش هەمووت بە قوربان دەکەم زە سەروەت و ماڵی کاش بۆ دڵی دەنگم نایێ پایەدار بێ سیدەت پایەدار بێ سیدەت هەڵکەوتووە مەرد و باش بە قوربانی تۆی دەکەم ماڵ و سەروەت و معاش زانیار بەر نەشەی لێدا بە ئەمنیش بڵێ ماتاش وەک ئۆبامای هەڵبەتی هەڵیستێنم بە تەڕناشم ئای لە دووری بەژن و باڵای پەرێشان و شێواوم لە دووری بەژن و باڵای پەرێشان و شێواوم بەزە و کاتە دڵشادم کە چاو دەبڕیتە چاوم هێندەی بە دوای تۆ کەوم شل بوون هێزیان گاوم ئەگەر لوتفی تۆ نەبێ لەو ژیانەی فەوتاوم لە نێو دەریای عشقی تۆ غەرق بوویمە و خنکاوم شەرتە تۆم لە یاد ناچێ هەتا ئەو کاتەی ماوم ڕوحمێ بکە بە حاڵم غەریب و لێ قەوماوم جوانی وەک تۆم نەدیتیە چەندی شارە گەڕاوم بێ بەڵا بێ دیار من سوکەی کەسی پیاوم کاکیمداد لێرەیە ساوی بڕیتە چاوم شادی کاک ئیسماعیلی بۆ تۆ سەر لە پێناوم بێ بەڵا بێ نەبەست دەیڵێم بەندی پاراوم قد باري قد بلوري فايلن يدور بدوري عينكم كرلة ساو بو نزيتش بودوري بعنا الله يكلنا ميني هاوي اسمع زوري خالي لسر سينجتي لبشتين برا وجوري جيشك مولوي بيغمبر بابم بيبا خزوري بينو بين العزواني دلا يقول على سوري وعيا اقسم من بيك خادم الشيخ نوري سيد عملي كاريتا دنقم نادقا تدوري وش الشوتا بياني هاردوك مان ليك جوري لا تنجيك رابك شيء بنوين لسهر مافوري عمن ديواني تومو عطوش هردوري ودوري وكو من بود نصوتهم وعطو اوها مزبوري بوديار علاقي طلع الشيري جسوري عرفانك اكسان قريب دانشتم لحزوري حاكي مني كماليات طلع الشيري جسوري نخوشي او هرديي دليدن بصرتوري دوباره بودياري پایدار بخوایا لا نعدم للدستوري هر بخوي دا هالظالم شي صمدي خزوري
بۆچێ بڕۆی لە دواتم عاشقی خەد و باڵاتم هەتا تۆ بۆ من نەبی قەت ناگەم باواتم خۆزگە بۆ تاقە شەوێ بۆ جێژوانت دەهاتم ئەو کات دەستت پێ دەکرد من چەندا بە هیویاتم هەمووی لە تاوی تۆیە غەمبار و کزوماتم خوا دەکا باڵای تۆمێ لایە مشتێک حەفاتم بۆ وام لێ دەکەی کافر خاک و خۆڵی بەرپاتم هێندەی بە دوای تۆکەوم نەماوەی سراتم دەمرم سەر دەنێمەوە تازە نابێ نەزاتم دەسەڵ ناگرم لە باڵت تا بژیم لە حیاتم چی نەبێت تەنیا جارێ ماچی تۆ بێ خەڵاتم ئەو شۆ زۆر دڵم خۆشە لای سیداد کەمالیاتم بۆ وەلیدی سێتاقان بم ناسەین زیباتم بەندەی نیات خۆش ناوێ بەدڵ و بەجیان فیداتم مادەم سەمەد لێرە بێ لە شەمپول ئەو قەپاتم لە خۆشی ئەو دیارەی ئەو شۆ بۆ ئێرە هاتم هزار ماشەڵا جوانم ڕیعانەی دە و کۆلەرێ دەمرم سەر دەنێمەوە لە تاو نازی دوولبەرێ دوێنێ چاوم پێی کەون دانیشت بوو لە سێبەرێ ساشی و چۆریم لەگەڵ کرد دەیگۆ دەچێ شێندەرێ پێم گۆگەر نەمازاکە دەڕۆم دەچمە سەفەرێ چاوزوان لە تا دێمەوە لە ماڵێنێ یاعدەرێ ئەمنیش بە بازرگانی دەچمە مەرگە و پشت دەرێ زۆر دەترسێم پاشی من یەکێ مەبوو چیت بەرێ دەیگۆ نانە ژیانەکەم بخوا و هەم پێعمەرێ پاشی بەشنێ باریشی سۆفیم ناکەم نەزەرێ پایەدار بێ کاک دیار بە بەندان دەچمە سەرێ لە خزمەت هیم دادیم دا دوژمنی شەق بەرێ ئیسماعیلی شەریکەی سۆفیم ناکەم نەزەرێ پایەدار بێ کاک نەبەست دوژمنی چاوی دەرێ ئاگای لە سەنگەری بێ قورعانی سەرمیم وەرێ لێرە بە یادی هادی پێم وە چۆتە سەفەرێ لێرە بە یادی هادی کوڕی ڕۆژی سەنگەرێ شیلان یارە جوانەکەم با هەموو دنیات نادەم ئایە تاو ڕۆژەی دەبرم مەحاڵە لە تۆ لادەم ئایە مودم بە قوربان دەکەم مەغەڵ و سەروەت و مادەم ئەتۆش بە زەیدی نایە بەو دڵە بێمرادەم بۆچی قەولم پێ نادەی بەدڵ و بەژیان نامادەم بۆ خواز بێنیت دەنێرم گشت خزم و خانە وعدەم توانەکە باڵای تۆم بێ باڵ وێران و ئیمادەم دایمە یادی تۆ دەکا سەیری ئەو دڵەن ناشادەم ئەو کاتەی تۆ دەبینم لە دەست دەدەم ئیرادەم بەس بە تۆ ساڕێش دەبێ غەم و دەردی بێڕادەم ئەو شۆ زۆر دڵم خۆشە لە لای ئەو کاکسی دادەم پایەدار بێ هەردی با هەموو دنیای نادەم بۆ هێ من کەمالیاتیا زووکەی ئینسانی سادەم کاک سەنگەری ئاسایش با ئەو بەندەی هەوادەم ئەو خۆشناوە لێرێ ئەو سوکەی ئەو کاکنی هادەم ئای لە فەیسبوک ناوی خۆی ناوە چیژە هەولێری ئای هەرچەند فرێنیە بێ بە هەمویان ڕادەبوێری پۆستی کۆمیلی دەکای دەنووسێ سێ چاردێری ڕسمی پیتزای دانابوو مەحکەڕۆنی و ناوسێری نووسی بووی لەو سێیان کامەیان هەڵەبژێری سەندی کۆمنت دوار بوو لەگەڵ لایک و شێری هەمیش پێم
بۆ زاڵم بەڵ ئاڵم نابینی شوێری لەبەر تۆهاتی مەخەن بۆ نامم بۆ نانێری کردیە پێکەنین گوتی تۆ شەربە من نەوێری پێم گوتە بەدڵ تۆم نەوێ ڕۆی بەخۆم بسپێری دەس هەڵناگرم لە باوەت لەملم نەر بەشم شێری ئایە داربێ کاک بارزان بارزانی مام دلێری بۆ سیدات کەمالیاتیا وا چاکە جێڕالێری وەلی سێتاقانی هەڵنایە لە بەشێری لە خزمەت کاک هەردیمە مەشهوری ناو هەولێری قوربانت بمنی ئاجان دەڵی تۆنی بلێری قوربانت بمنی ئاجان دەڵی تۆنی بلێری دوای دەردم لەیلیاو لە جوانە وێنەینیەوە مەگەڕوو مامەشە و پیران جوانێشی وای لێنیەم هەرچەند گەرنی هەڵدێنێن دەڵی ماری زەنجیەم لە بەراو بەژنەی دەورم هەر دەڵی دەعرەویە سەری لە عەرشی فەلەک شۆڕەبەی لە حەرێریا لە بەرچاوی تۆ نەبی من کارم نێرە چێە یارم لە تۆپی نییە مۆبایلەکەی ئەلجیا هەموو شەوان لە خەتا لە جوانیا وێنەی نییە ڕسمی پرۆفایلەکەی ڕسمی ئایفا وەهبیە دوێنێ ئادەکەم بۆی نەر دەیگۆ کارت پێم چیە پێم گوت چاکت جەناسم ماتان لە ئازادیە بەخوای زۆرم خۆش دەوێ بێدرۆیە و ڕاستیە هەزار ماشەڵڵا جوانە دەڵێ ڕیشمای هەنێنیە بۆ نایە ڕسمێ بگری هەر مەرەقم سێڵفیە زانیار بەر نەشەی لێدا شەقەی نەیە عەلنیە شادی دیارە عەلاقی ئەو قەعدەیەم بۆویە پایەدار بێ کاک سەمەد بۆچی لە من یار نییە دووبارە بۆ دیاری بەخوایە کە ڕەویە کاوە بەریتانی گشتی بەخۆشیویە ئەمن کاوم خۆش دەوێ بانەڵی وەفای نییە کاکیمداد لێرەیە و هەر بە یادی هادیە یادی هادی براتەوە ئەسەمیش وا مەردنیە ئای هەزار ماشەڵا جوانەوە جوانە بەو کراسە زەردەیە نەکەی جەمبێڵی ئامان بڕۆی دەستم لێبەردەی نەبادا وەکو مەزنون بچما و شاخ و وەردەی لە دووری بەژن و باڵای دەناڵێنم بەو دەردەی هەموو ڕۆژ دەست بەسەڕێ وەچی گۆران و زەردەی نیگام ناکات لە شەرمان چەندە جوانە پەروەردەی شێر بمنۆ بەژنێ باری داویانە بەو نامەردەی خۆشەلۆی بچێ جوانێ پای کێشین و پشپەردەی لێو لەسەر نێویدانێ دەستی نەسیژی وەردەی هادی عادی نادری سڵاو لە پیاوە مەردەی لە خۆشی ئەو دیارەی هەردەیڵم لە سەر پەردەی زانیار بە نەشەی لێدەون دەبێ ئاگری تێبەردەی خارە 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 هادی خۆشەویست ئایلا خەڵاتی ئەو لێرێ زۆبڵێنم بەرسەفایەوە بە دووربینی دەڕەوانم مەوڵەمە بەرچاو نایەوە نووسوە لە نێو وڵاندا گوڵفێ ناکەن بەقایە دوێنێ قەولی پێدا بوو بێتە دەرچی بێڵایە ئەوڕۆ بۆم نایەتە جوان عەجایب لەوەیدایە خۆ لە بەراو سرگەی دەبرم وەک تاقی عەلی شایە ساتێک سەر دەستی هاتوونەیە تەڵایە هەرچەند گەردی هەڵدێنێ دەڵێ ماری کوبرایە زانیار بە نەشەی لێدا دەنجی ئەو زەڕبەی نایە بۆ دیار عەلاقی کوردی ڕوکنی دنیایە یادی کاوەی براتە یادی لە یاداندایە هەردی مام خدری و کاکە وەلدی لە دوایە بۆ سیدات کەمالیاتی دۆستێکی مەوەفایە بارزانی مام دنیێری ئەو لەو مەزنی سەیدایە بەندی سەمەدیە کوردی ڕوکنی دنیایە لەگەڵ دیار عەلاقی ئەو خەزور و زاوایە
پیغمبر بدوریا کی لا فاهی دنیایا هادی عاصی نادری صدبری علی ربایا سیدات بباب دبویا او ریشی قد لینا